خەمی و دژواری هەر کات مەستی نەشئەی خۆشیمانە. کاژمێر غەش دەکا زۆر غەشیمانە. هەر کات مەستی نەشئەی خۆشیمانە. کاژمێر غەش دەکا زۆر غەشیمانە. ئەو زیاتر لە خەم تەمەنمان دەبا. سەرقاڵمان دەکا و زەمەنمان دەبا. سەرقاڵمان دەکا و زەمەنمان دەبا. دەمژمێر بێ مڕاقەبە باش ئیش دەکا. تەممەڵ بە مڕاقەبە باش ئیش دەکا. ئەو لەبەر لۆمە و چاوڕاو وا دەکا. ئەم لە غەفڵەتدا تەمەن ڕاو دەکا. ئەم لە غەفڵەتدا تەمەن ڕاو دەکا. خۆزگە ئەو کاتانەی لێوەکان بە بزە سوور دەبوون. خۆزگە ئەو کاتانەی لێوەکان بە بزە سوور دەبوون. زەوی و کاژمێر دەوەستان و دەستبەرداری سەما و سوڕ دەبوون. زەوی و کاژمێر دەوەستان و دەستبەرداری سەما و سوڕ دەبوون. تاکو چیدی هەژاران بۆ هەناسەی ژیان بە خەونی خۆشی باجی تەمەنیان نەدەدا و هەناسەی ساردیان بۆ نەدەنۆشی. هەناسەی ساردیان بۆ نەدەنۆشی. خۆزگە ئەو کاتانەی خەم لە بەرۆکی ژیان دژوارانە، خۆزگە ئەو کاتانەی خەم لە بەرۆکی ژیان دژوارانە. زەمەن دەوەستا و گەردوون باری نائاسایی ڕادەگەیاند. تا ئەو کاتەی شنەبای ئارامی دەهات و بە ئەندازەی غافڵ نەبوون خەمی دژواری لە بەرۆکی دەکردەوە. خەمی دژواری لە بەرۆکی دەکردەوە. ئەو کاتە گەردوون. شاجوانی مرۆڤایەتی ئێمەی بە خوا دەگەیاند. ئەو کاتە گەردوون، ئەو کاتە گەردوون شاجوانی مرۆڤایەتی ئێمەی بە خوا دەگەیاند.